هیوا بە ڕزگاری لە شەپۆلی بەرینی شادی و خۆشی سێنزدەبەدەردا. ئەمڕۆ شەممە سێنزدەی خاکەلێوە ناسراو بە سێنزدەبەدەرە. لەم ڕۆژەدا خەڵک دەستە دەستە دەچنە داوێنی سروشتەوە و شایی و خۆشی سەرتاسەری دەشت و دیمەن دادەگرێ. لە ئێرانی ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی دەرفەتگەلێکی وەک سێنزدەبەدەر بانتر و پڕماناتر هەر بە تەنیا لە سوننەت و داب و نەریتێکی ئاسایین. ئەم جۆرە دەرفەتانە بۆ ئەو خەڵکەی کە هەموو ئازادی و شادمانییەکانیان لێ زەوت و قەدەغە کراوە، لە کۆمەڵگایەکدا کە هەموو ئیمکاناتێکی تەفریحی و سیاحەت و حەسانەوە بە فیلتێری مەزهەبی و شەرعیدا تێپەڕ دەبێ، لە کۆمەڵگایەکدا کە میدیا و ڕادیۆ و تەلەفزیۆنەکانی بۆ تەبلیغی خورافە و کۆنەپەرستی لە خزمەت بەرژەوەندی تۆیژێکی ئەنگەڵ کە بە نانی سفرەی جەماوەری هەژار و دەستکورت قەڵەو و قەڵەوتر بوونەتەوە، قۆرخ کراوە. ئەم ڕۆژە دەرفەتێکی دیکەیە کە تام و چێژی ئازادی و کەش و هەوای کراوە و خەمڕەوێن لە سروشتی جوان و ڕازاوەی بەهاری بچێژێت و نەوەی نوێ کە هەزاران خۆزگە و ئاواتی لە دڵدایە، بۆ چەند ساتێکیش بووە لە نیگەرانیەکانی بۆ داهاتووی نادیاری دوورکەوێتەوە. لەم ڕۆژەدا دەشت و چیاکان شاهیدی سەما و هەڵپەڕکێی جەماوەرێکە کە لە سەرتاسەری ڕۆژانی ساڵدا بە زۆر و بە پێکهێنانی بەربەستگەلێکی کۆمەڵایەتی، سیاسی و فەرهەنگی دەربڕینی لێیان دریغ کراوە. لەم ڕۆژەدا شایی و سەما و گۆرانیە جوانیەکانی خەڵک، مانا و مەفهومێکی گەلێک زیاتر لە تەفریحی سادە و سوننەتی هەیە. لە کۆمەڵگایەکی وەکوو ئێران کە ڕژیمی چەوسێنەر و دیکتاتۆر، ئازادی لە ڕەفتار، لەبەرکردنی جل و بەرگ، قەڵەم و ڕادەربڕین و هەموو فەرهەنگێکی جەماوەری مەحدوود و بەرتەسک کردۆتەوە، خەڵک خۆیان لە زوڵم و زۆرداری ئەم ڕژیمە دەتەکێنن و بە هەڵسوکەوتی پڕ لە شادمانی و هیوابەخشی خۆیان سەلای ئازادی ئاژێن دەکەنە سادەترین بەستە و گۆرانیەکانیانەوە. ئەگەرچی سێنزدەبەدەر، بە دەرکردنی ئەم ڕژیمە دژە کرێکار، دژە ژن و دژە ئازادیە نیە، بەڵام بە سەرنجدان بە گەشە و پەرەسەندنی ڕۆژ لەگەڵ ڕۆژ و بەرچاوی نەفرەت و بێزاری زۆرینەی خەڵکی زۆرلێکراو و ژێردەستەی ئەم کۆمەڵگا لە کۆماری ئیسلامیدا، بە سەرنجدان بە ناکارامەیی ئامرازی گۆپاڵ و سەرکوتی ڕژیم دەتوانرێت و دەتوانین ئاواز و سروودی ڕزگاریبەخشی جەماوەری خەڵک لە ڕوانین و دەنگی شاد و هیوابەخشی هەموواندا ببینین و بیبیستین. بە هیوا و ئارەزووی هەڵچوون و پێکەوە پەیوەستبوونی ئەم دەنگە پڕژ و بڵاوانە لە شەپۆلی بەهێز و ڕزگاریبەخشدا، شادی و شادمانی ئەم ڕۆژە لە هەمووان پیرۆز بێت.